پارتی ژیانی ئازادی کوردستان با بڵاوکردنەوەی بەیانییەک کە ڕەشە لە حزبی دموکراتی کوردستانی ئێران و حزبی دموکراتی کوردستان دەکات. کۆردیناسیۆنی پارتی ژیانی ئازادی کوردستان پێژاک لە بەیانییەکی هەڕەشە ئامێزدا حزبی دموکراتی کوردستانی ئێران و حزبی دموکراتی کوردستان بە دەمدرێژی فیڕۆدانی وزەی کۆمەڵگەی کوردی تێکەڵچوون لەگەڵ تێکۆشەرانی کورد و بوون بە حەوانگەی سیخڕی چەند لایەنە و مۆرەی وەزارەتی تەلاعات تۆمەتبار دەکات لە بەشێک لەو بەیانیە داهاتووە دوای بەدوای سەفەرە زنجیرەییەکانی کاربەدەستانی ئاسایشی کۆماری ئیسلامی ئێران بۆ باشووری کوردستان و بەرنامە ڕێژی خۆناغێکی نوێ لە شەڕی تایبەت دژی بزووتنەوەی ئازادی خوازی ئاپۆیی لە ڕۆژهەڵاتی کوردستان و ئەحزابی گرێدراوی بارزانی لە ڕۆژهەڵاتی کوردستان حزبی دموکراتی کوردستانی ئێران و حزبی دموکراتی کوردستان بوونەتە کەرەسەیەکی ئاساسی ئەو شەڕە تایبەتە پەژاگ لە بەیانیەکەی خۆیدا ڕاگەیاندووە کە ئەو ئەحزابانە کە تەجروبەیەکی دمدرێژیان لە بەفیڕۆدانی وزەی کۆمەڵگەی کوردی و تێکەڵچوون لەگەڵ تێکۆشەرانی کورد هەیە دەیانهەوێت تا بە فەرهەنگی ڤەلانژیستی کۆمەڵگەی کوردستان بەرەو گۆڕەپانێکی بیرتەسکانە و موغریزانە ڕابکێشن ئەم ئەحزابانە لەم ماوە درێژە لە پاسیڤ بوون و کەمپنیشینی خۆیان بوونەتە حەوانگەی سیخڕی چەند لایەنە و مۆرەی وەزارەتی ئیتلاعات و سوپای پاسداران دەقی ئەو بەیانیەیە بەو چەشنەیە دوابەدوای سەفەرە زنجیرەییەکانی کاربەدەستانی ئاسایشی ڕژیمی ئیسلامی ئێران بۆ باشووری کوردستان و بەرنامە ڕێژی قۆناغێکی نوێ لە شەڕی تایبەت دژی بزووتنەوەی ئازادی خوازی ئاپۆیی لە ڕۆژهەڵاتی کوردستان و ئەحزابی گرێدراوی بارزانی لە ڕۆژهەڵاتی کوردستان حزبی دموکراتی کوردستانی ئێران و حزبی دموکراتی کوردستان بوونەتە کەرەسەیەکی ئەساسی ئەو شەڕە تایبەتە ئەو ئەحزابە زەردانە کە تەجروبەیەکی دەمدرێژیان لە بەفیڕۆدانی وزەی کۆمەڵگەی کوردی و تێکەڵچوون لەگەڵ تێکۆشەرانی کورد هەیە دەیانهەوێت تا بە فەرهەنگی ڤەلانژیستی کۆمەڵگەی کوردستان بەرەو گۆڕەپانێکی بیرتەسکانە و موغریزانە ڕابکێشن ئەو ئەحزابانە لەم ماوە درێژە لە پاسیڤ بوون و کەمپنشینی خۆیان بوونەتە حەوانگەی سیخڕی چەند لایەنە و مۆرەی وەزارەتی ئیتلاعات و سوپای پاسداران یەکێک لە ڕێگە ئەساسیەکانی شەڕی تایبەت ڕەشکردنی ئەو کەسانەیە کە بیرووڕای جیاوازیان هەیە و ئەو کەسانەی کە لە چوارچێوەی سیاسەتە هاوبەشەکانی دەوڵەتەوە ئەحزابانە جێناگرن لەم ڕۆژانەی دواییدا بەشێک لەو کەسانە کە ئەندامیەتی ئەوان لە ناوەندە ئیتلاعاتیەکان و ئاسایشی ڕژیم ئاشکرایە و لە هەمان کاتدا خۆیان وەک پشتیوانانی ئەحزابی زەرد نیشان دەدەن و پێدەچێت کە کارتی ئەندامیەتی ئەو ئەحزابانەشیان لە جیرفاندا بێت هێرشێکی بەرفراوانیان بۆ بەدناوکردنی کەسایەتی مەدەنیەکان و وڵات پارێزانی کورد دەست پێکردووە بێگومان ئەو کردەوەنە ئەخلاقیانەی مۆرەکانی ڕژیم ناتوانن ئەو کەسایەتی تێکۆشەر و وڵات پارێزانە ڕەش بکەن هەروەها ناتوانن ئەو سەرکەوتنەی کە گەلی تێکۆشەری کورد ڕۆژ بە ڕۆژ بەدەستی دێنێت کەم ڕەنگ بکەنەوە لەو ڕێگەیەوە سەرنجی ڕایگشتی کوردستان بۆ سەر ئەم نەخشە چەپەڵە ڕادەکێشین هەروەها ئەو مۆرانە و پشتیوانیانیان وشیار دەکەینەوە کە هەوڵی تاقیکردنەوەی ئاستی سەبری بزووتنەوەی ئاپۆی و گێلی وڵات پارێزی کوردستان نەدەن لەو پەیوەندیەدا و پێشتر ڕێکەوتی سێی جۆزەردان تێکەڵچوونێکی چەکدارانە لە نێوان ژمارەیەک لە پێشمەرگەکانی حزبی دەموکرات و هێزەکانی سەرباپەکەکە ڕوویدا لە ئەنجامی تێکەڵچوون لە نێوان پێشمەرگەکانی حزبی دەموکراتی کوردستانی ئێران و پارتی کرێکارانی کوردستان پێشمەرگەیەکی حزبی دەموکراتی کوردستانی ئێران گیانی لەدەستدا و سێ پێشمەرگەی دیکەش بە توندی بریندار بوون دەفتەری سیاسی حزبی دەموکراتی کوردستانی ئێران لە بەیاننامەیەکی فەرمیدا پارتی کرێکارانی کوردستانی بە هێرشی یەکلایەنە بۆ سەر پێشمەرگەکانی تاوانبار کردبوو پاش هێرشی هێزەکانی پەکەکە بۆ سەر پێشمەرگەکانی حزبی دەموکراتی کوردستانی ئێران ژمارەیەک لە حزبەکان لە بەیاننامەی جیاجیادا پشتیوانی خۆیان لە حزبی دەموکراتی کوردستانی ئێران دەربڕیوە و ئەو هەڵس و کەوتەی پەکەکە و دەستێوەردانەکان یانی لە بەشەکانی دیکەی کوردستان مەحکوم کرد نیشتە جێبوونی هێزەکانی پێشمەرگەی حزبی دەموکرات لە سنوورەکانی کوردستانی ئێران تاکو ئێستا کۆمەڵێک پەرچەکرداری پارتی کرێکارانی کوردستان و لق و پۆکانی ئەو حزبەی لێکەوتوتەوە حزبی دەموکراتی کوردستانی ئێران و پارتی کرێکارانی کوردستان لەو پەیوەندیەدا چەندین دانیشتنیان بۆ چارەسەری کێشەکانی نێوانیان ئەنجام داوە ئەو دانیشتنانە هەتا ئێستا هیچ ئاکامێکی ڕوونیان لێ نەکەوتوتەوە لەو پەیوەندیەدا دکتۆر کامرانی ئەمیناوە بەم شێوەیە بۆ ڕۆژی کوردووە بەداخەوە ئەمڕۆ ڕێکەوت 26/2015 مەجلیسی پارتی ژیانی ئازادی کوردستان بەیانییەکی ڕوو بە ڕای گشتی بڵاو کردەوە کە پڕ لە هەڕەشە و گڕشە ڕوو بە دوو حزبی
روشلاتي كردستان وحزب ديمقراطي كردستان ايران وحزب ديمقراطي كردستان هوادارم پژاک پێداچوونەوە لەسەر ئەم چەشنە هەڵسوکەوتانە و بۆچوونانەی بکاتەوە ڕێخۆشکەری شەڕکی ناوخۆی خۆکوژی نەبێت. ئەم چەشنە هەڵسوکەوت و بۆچوونانە نەتەنیا دەبێتە هۆی کوشتن و لەبینچوونی باشترین ڕۆڵەکانی کوردی ڕۆژهەڵات و لاوازکردنی بزووتنەوەی کورد لەو بەشەی کوردستاندا، بەڵکو وەکو خاڵێکی ڕەش لە ژیانی سیاسی پژاکدا تۆمار دەکرێت. هەر چەشنە شەڕی نێوخۆیی و لەبینبردنی پتانسیەلی باشترین ڕۆڵەکانی کورد لە ڕەوتی خەبادی خۆیان بۆ بەدەستهێنانی مافی چارەنووسی خۆیان دەتوانێت کارگەرێکی زۆر خراپی لە تەواوی مێژووی کوردا بێت. هیوادارم پژاک جارێکە پێداچوونەوەیەک لەسەر ئەم چەشنە بۆچوونانی خۆی بکات.